مروف زۆربەی ئازارەکانی ڕەنج و خەم و گریانەکانی لە ڕێگەکانی ترەوە بەدەستی دێ و تووشی دەبێ، چونکە ڕێگە ئەسڵیەکە مەبەستە سەرەکیەکەی نەگرتووە. ئەیامێک بە ڕێگەیەکدا ڕۆشتوویت و دوجار لە کۆتایی ڕێگەدا هەموو ئازار و تونیەتی و خەم و ئاهو و خەفەتی ژیان هەڵدەمژیت و دەکێشیت، بەڵام دوجار دەزانی ڕێگەیەکی هەڵت کردۆتە بەر. هەرگیز ئاسوودە نەبووی، بەختەوەریت نەچەشت، کەواتە ڕێگاکەت بگۆڕە، کەواتە بگەڕێرەوە و جارێکی تر هێندە چرات داگیر ساند و کوژاونتەوە، هەندە چوویتە نێو تاریکایی و جارێکی تر چاوەکانت کردەوە، کەواتە بۆ یەک جار تاقی ناکەیتەوە. یەک چرایی هەمیشەیی کە چرایی مەحبوب و دۆستی هەمیشەی باقیە، کە چرایی کوچە و ماڵی دڵە داناگیرسانی و بۆ هەمیشە بە ڕێگەکەدا گوزەر بکەی. ئاخر ئەو ڕێگەی کە بەرەو لای دۆست نەبێ، بەرەو لای مەحبوب نەبێ، هەر چەندە پیایدا بڕی، هەر چەندە دوور بکەویتەوە، کەواتە هێشتا لە مەحبوب و دۆستی حەقیقی و هەمیشەی دوورتر کەوتویتەوە. بەڵام ئەو ڕێگەی کە بە ئاراستەی دۆست خۆی بێ، یاری هەمیشەی و باقی بێ، ئەوە هەر هەنگاوێک نزیکتر و نزیکترت دەکاتەوە. ئەی مرۆڤ، تۆ زۆر خەم و ئاهت چەشت، زۆر ناڵە و گریان بە چاوەکانتە هاتە خوارەوە. وات زانی زۆر شت ئاسوودەی و بەختەوەریت پێدەبەخشێ و بەڵام نەتچەشت، کەواتە ڕێگاکە تاقی بکەنەوە. دڵت بە زۆر چرا خۆش بوو، دڵت بە زۆر چرادا، بەڵام ئەو چرایە نەبوو کە ماڵی دڵ و هەمیشەییت ڕووناک بکاتەوە. ئەو چرایە نەبوو کە ڕێگا و گوزەرە درێژخایەن و مەنزور و مەقسەدە هەمیشەییەکەت بۆ ڕووناک بکاتەوە. کەواتە ئیدێ ببیر بکەیتەوە کە تۆ لەم ژیانەدا هاتووی، ئەو چرا هەمیشەییە بەدەست بێنی، ئەو نورە باقیە بچێتە نێو گوزەر و کوچەکانی دڵتەوە. با نووری کاتی و ساتی و با هەموو ئەو ڕووناکی و تەنە ڕووناکیە بچووک و گچکانی کە دڵت پێخۆشە لە بواری نەفس و ئارەزۆکانیدا، ساتێک چێژێکی کاتی و ساتی بە دڵت ببەخشن. بەڵام هەروەندەی کۆتاییان هات، چونکە لە جەنس و جۆری کاتی و ساتیەکانن، ئەوە ڕێگاکەت ڕووناک ناکەنەوە. ئەوە هەرزوو باهێکی توندی نێو ژیان و عالەم و جیهانی نەفسانیات چرایەکەت دەکوژێننەوە. دڵی پێخۆشنەکەی باو جێژەڵۆکەی ئەم سەردەمە هێندە توندە، هیچ چرایەک بەرگەی ناگرێ، هەر زوو دوو کەڵ دەکات و دەکوژێتەوە. کەواتە گەر دەتەوێ چرایەکە چرایەکی نەکوژاوە بێ و بە هیچ گێژەڵۆکە و بایەکی توندی نەفس و ئارەزووەکانی دوو کەڵ نەکات و نورەکەی کۆتایی نێت، ئەوە ئەبێ چرایی گەیشتن بە مەحبوب و چرای نێو دڵ داگیر بسێنی. چونکە هەر چرایەک لەو جێهێدا داگیرسا کە قەرارە لێیدا بگرسێ، ئیتر کوژاننەوەی نییە، ئیتر دەبێتە نور و بەرەکەت و نزیکایەتی و دۆستایەتی پەروەردگار.